لێرەوەم فڵچە کاربوو نییە کارەباکەمان بۆ دەرەکاتە دەرەوە ئا لێرەوەم کارەبای کەورێک گرینەوە بەکارێنین لەوێ ڕسمی گڵۆپێکمان لێبەستە بۆ یان شتێکیوە ئەم کارەبای لێرە ئەمان ناتێ هەر ئەیسیەتە زووی گۆڕاوە. ئێستا ئەگەر جەنابە دیقەتی ئەم ڕسمە بی من بۆم دروست کردووی تەنها جیاوازی لە نێوانیانە ئەو سپیه لێرە دوونی و عڵقەی کانزاییە لەوێ دوو عڵقەی کانزاییە لەمە پێگاتووە باشە دەی ئەم تا ئێرە ئەیسیە ئەویش تا ئێرە ئەیسیە ئەم لێرەوە ئەیسیەکە ئەکا بە دیسی ئەو هەر بە ئەیسیی هێڵێتەوە دەی ئەگەر هەر پێت بڵێن ئەم ئەیسیە بۆ بوو بە دیسی هەبێت و نەبێت خەتاکار خەتای ئەو دوونی و عڵقەیە بۆیە ئەم دوونی و عڵقەیە تەزووەکەی بۆ گۆڕین لە ئەیسیەوە بۆی کردین بە دیسی بۆیە لە ئێستا بەدواوە ئەم دوونی و عەڵقا هەردووچیان پێکەوە پێی ئەڵێن تەزوو گۆڕ ئەزیزان ئاگاتان لێبێت تەزووی گۆڕاو ناڵێم تەزوو گۆڕاڵێم تەزووی گۆڕاوەمانە و تەزووی بە پێی تێپەڕبوونی کات بڕۆ ئاراستەکەی گۆڕێ بەس تەزوو گۆڕ ئەڵێم دوونی و عەڵقەی کانزاییە لە مۆلیدەیان دینەمۆی دیسی و لە ماتۆری شاهەیە ئاگدار بن بەڵام لێرە ئیشەکەی چیە تەزووە ئەیسیەکەمان بۆ گۆڕێ بۆ مانەکات بە تەزوویەکی دیسی بەڵام ئەمە لێرە لەبەرەوەی عەڵقەکە عەڵقەی تەواوەنی و عەڵقە نیە ئەو کاتەیە ئەم کارە بە لێرەوە ئەیسی بووە لەوێشەوە هەر بە ئەیسیەمان ناتێ هیچ گۆڕانێکی لێ بەسەرا ناهێنرێ چونکە وتمان دیار بوو کە ئەمە ئیشی دوونی و عەڵقەکە بوای کرده بوو اینجا بۆچی وای کرد ئەو کارەبایە چۆن وا دروست بوو ئازیزان ڕسمێکی ئەمەتان بۆ بکەم ئەگەر ڕسمێکی ئەمەتان بۆ بکەم ئەم کارەبایەمان چۆن دەستەکەوێ لێرە جەنابە دەستزانی بەپێی یاساکەی فارەدای و کارەبای دەستمانەکە و کارەبایەکی تەزووی گۆڕاو بوو ئەیسی بوو بەپێی تێپەڕبوونی کات بڕ و ئاراستەکەی ئەگۆڕا ئەم کارەبایە بەپێی ئەم کۆیلە کە ئەخولێتەوە لە ناو بوارە موگناتیسیەکەیە نرخی ڤۆڵتیە یان کارەبای وەبەرهاتوو گۆڕانی لێبەسەرا دێت